بەڵێ ئەو تاوانی کە لە شانزەی سی ساڵی 1970 بەرامبەر بە خەڵکی هەڵەبجە ئەنجامدرا و دواتر قەدەغەکردنی ناوچەکە بۆ ماوەی 3 ساڵ تا ڕاپەڕینەکەی بەهاری ساڵی 1991 و دواتر سەرکوتی ڕاپەڕینەکە تا دەرچوونی بڕیار 1988ی ئەنجومەنی ئاسایشی نەتەوەی گرتوەکان لە 5 چواری 1991 کە بۆ زیاتر لە 3 ساڵ هەڵەبجە بوو بە ناوچەکە قەدەغەکراو هەڵەبجە ناحیەکانی و گوندەکانی دەچێتە چوارچێوەی تاوانی جینۆساییدەوە و تاوانی جەنگ و هەروەها تاوانی دژ بمرۆڤایەتی من لەبەروی کە تاوانی جینۆساییدن پێشخست لەبەروی تاوانی جینۆسایی لە زنجیرەی تاوانی نێودەوڵەتیەکاندا لە ڕیزبەندی سەرەوەیە و قورسترین و قوڵترین تاوانی نێودەوڵەتیە کە تا ئێستا مێژووی تاوانی نێودەوڵەتیەکان مێژووی مرۆڤایەتی بەخۆی بینی بێت هەر ئەوەش بوو ئەرکی نەتەوە یەکگرتوەکان بوو کە لە ساڵی 1988 هەستایە بە دامەزراندنی دادگایەکی تاوانکاری نێودەوڵەتی تایبەت بۆ دادگایی کردنی سەرانی ڕژەمی بەعس بەڵام بۆ وەرکی خۆی هەڵنەستا بەڵام دوای ڕوخاندنی ڕژەمی بەعس لە ساڵی 2003 ئەو دەرفەتە یاسایی ڕەخسا کە دادگایەک دروست بکرێت دابمەزرێت بۆ دادگایی کردنی سەرانی ڕژەمی پێش هەروە بوو لە نوێی دەی ساڵی 2005 ئەنجومەنی سەرۆکایەتی ئەن کۆماری عێراق یاسای ژمارەدەی ساڵی 2005 پەسەند کرد کە ئەوی بۆ یاسایش دادگای باڵای تاوانکاری عێراقی دامەزرا کەیسی هەڵەبجە جینۆسایدی یاخود کیمیابارانی هەڵەبجە کە لە 16 سی 1988 ئەنجام درا بوو 34 دانیشتنی دادگا بەڕێوە چوو لەسەر ئەم کەیسە یەکەم دانیشتن لە 17 دوانزەی ساڵی 2008 بوو دادگا پاش 33 دانیشتن لە 17 2010 کەیسەکەی بە تاوان دژ بمرۆڤایەتی ناساند و تاوانبار علی حەسەن مەجید لە سێدارە درا لە 25/1 ساڵی 2010 بەڵام علی حەسەن مەجید لەسەر کەیسی هەڵەبجە وەکو تاوانبارێکی دژ بمرۆڤایەتی لە سێدارە درا نەک تاوانباری جینۆساید چونکە دواتر کەیسی هەڵەبجە تێڵچوونەوە تێداکرا دادگا لە 28/2010 کەیسی هەڵەبجە بە جینۆساید ناسرا و جگە لە علی حەسەن مەجید کە سزای لە سێدارەدانی بەسەردا جێبەجێکرا و بۆی دەرچوو سێ تاوانباری تر بە 15 ساڵ زیندانیکردن سزا دران ئەوانیش بریتی بوون لە سوڵتان هاشم فەرحان مطلق لەگەڵ سابر عەبدولعەزیز ئەلدووری کەواتە ئەوەی هەڵەبجە ئەنجامدرا لە 16 سی ساڵی 1988 تاوانی جینۆساید بوو تاوانی دژ بمرۆڤایەتی بوو و تاوانی جەنگ بوو بە گوێرەی مادەی 11 دادگای باڵای تاوانکاری عێراقی بە گوێرەی مادەی 12 دادگای باڵای تاوانکاری عێراقی و هەروەها مادەی 13 دادگای باڵای تاوانکاری عێراقی و بە گوێرەی مادەی 2 ڕێکەوتنامەی نەتەوە یەکگرتوەکان بۆ جینۆساید و سزادانی تاوانبارانی کە لە ساڵی 1948 دەرچووە و عێراق لە 21 ساڵی 1959 ئەندامی ئەو ڕێکەوتنامەیە بوو جینۆسایدی هەڵەبجە لە دروستبوونی دادگاکە سەدام حوسێن وەکو تۆمەتبارێکی سەرەکی کەیسی هەڵەبجە و کەیسەکانی تری جینۆسایدی کورد دیاری کرا بەڵام پێش ئەوەی کە دادگا دانیشتنی خۆی یەکەم دانیشتنی خۆی ئەنجام داد لە سەر کەیسی جینۆسایدی هەڵەبجە سەدام حوسێن لە 30/12/2006 لە سێدارە درا لە سەر کەیسی کوشتنی 148 هاوڵاتی شیعە لە شارۆچکەی دوجێل واتە سەدام حوسێن لە سەر کەیسی هەڵەبجە دادگایی نەکرا لەبەرووی لە کاتێکا جینۆسایدی دانیشتنی دادگا لەسەر کیمیابارانکردنی هەڵەبجە بەڕێوە چوو سەدام حوسێن لە ژیاندا نەمابوو بە جۆرەی قانونیش کاتێک کە تاوانباری سەرەکی لە ژیاندا نامێنێ ئیتر هەموو ڕێوشوێنێکی دادگایی کردن دادبینی لەسەر ئەو تاوانبارە دەوەستێنرێت سەدام حوسێن تۆمەتباری سەرەکی بوو لەسەر کەیسی جینۆسایدی هەڵەبجە و کەیسی کورد بەڵام وەکو تاوانبارێکی تاوانی دژ بمرۆڤایەتی لە سێدارە درا نەک تاوانی جینۆساید چونکە بە جۆرەی مادەی 12 دادگای باڵای تاوانکاری عێراقی لە سێدارە درا لەسەر کەیسی دوجێل کەیسی دوجێلیش تاوانی دژ بمرۆڤایەتی بوو نەک تاوانی جینۆساید سەبارەت بە قەرەبووکردنەوەی زیان لێکەوتوانی جینۆسایدی هەڵەبجە من دەڵێم زیان لێکەوتوان لەبەر ئەوەی بە تەنها ئەوانی کە شەهیدن یاخود برینداریان هەیە خاوەن ماف نین بۆ قەرەبووکردنەوە بەڵکو هەموو ئەوانەی دیکەش کە زیانیان بەرکەوتو لە جینۆسایدی هەڵەبجە قەرەبوو دەکرێنەوە و شایستەی وەرگرتنی قەرەبوون هەموو ئەوانەی کە لە 16 سی 1988 شەهید بوون یاخود بریندار بوون یاخود خەڵکی گوندەکانی هەڵەبجە خەڵکی ناحیەکانی پارێزگای ئێستای هەڵەبجە کە من بیرم نایە بەڵام خوێندوومەتەوە تا عربەت بۆ بە ناوچەکی قەدەغەکراو ئەوە هەموو ئەمانە شایستن بۆ قەرەبووکردنەوە ئەوەش
جوتیارێک زەویەکەی نەیتوانێت بۆ ماوەی سێ ساڵ بکێڵێت یاخود باخەوانە نەیتوانێت بەرهەمی باخەکەی بۆ ماوەی سێ ساڵ لێ بکاتەوە بیفرۆشێت، کەسێک ئۆتۆمبیلەکەی لەدەست داوە، تراکتۆرەکەی لەدەست داوە، ئەو خانوانی کە ڕوخێنراون ئەبێ هەموو ئەمانە بخەمڵێنرێن بە پارە بە وردی، و هەموو ئەمانە هەموو ئەم کەسانە سوودمەندە من لەو قەرەبوو. ئەرکی قەرەبووکردنەوەکە لە مادەی 132 دەستوری عێراقیدا هاتووە کە لە ئاستۆی حکوومەتی عێراقیە، و هەروەها لە مادەی 22 دادگای باڵای تاوانکاری عێراقی، ئەو دادگایی کە کەسی هەڵەبجەی بە جینۆساید ناساندووە، ئاماژەی کردووە بە ئەوەی کە خانەوادەی زیان لێکەوتوانی تاوانەکە جینۆسایدەکە دەتوانن داوای قەرەبووکردنەوە بکەن لە دادگا شارستانیەکانی عێراقدا. بەڵام لە ساڵی 2000 تا ئێستا ئەوە 10 ساڵ و ئەم ساتەی کە ئەمە بەرنامەی تێدا تۆمارەکەین تا ئێستا 10 ساڵ و 4 ڕۆژە هەڵەبجە، کەیسی هەڵەبجە بە جینۆساید ناسراوە، بەڵام تا ئێستا قەرەبوو نەکراوەتەوە. لە کاتێکا قەرەبووکردنەوەی پرسی زیان لێکەوتوانی جینۆسایدی هەڵەبجە زۆر زۆر گرنگترە و پێویستی ترە لە چاو کەیسەکانی تری جینۆسایدی کورد. لەبەر ئەوەی لە هەڵەبجە بریندارێکی ئەو چەقە کوشندانە هەیە کە تا ئێستا بەهۆی سەختی برینەکانیان دەناڵێنن و ساڕێژ ناکرێن، برینەکانیان ساڕێژ ناکرێن، بۆیە بەدەمەوە چوونی ئەو بریندارانە پێویستی بە قەرەبوویەکی خێرا هەیە بۆ ئەوەی لە ئەم خەرجی ئەم بریندارانە ئاستۆ بکرێت و لە باشترین نەخۆشخانەکانی دنیا چارەسەر بکرێن. لە ساڵی 2013 پەرلەمانی کوردستان یاسای ژمارە 5 ساڵی 2013 دەرکرد، لە 23 چواری 2013 یاسای دیاریکردن و وەرگرتنی شایستەدارایەکانی هەرێمی کوردستان لە حکوومەتی ناوەندی. لە یاساکەدا هاتووە کە ئەگەر هاتوو حکوومەتی عێراقی قەرەبووی زیان لێکەوتوانی جینۆسایدی کوردی نەکردەوە کە هەڵەبجەش و کەیسێکە لە چوارچێوەی جینۆسایدی کورد کە ناسێنراوە، ئەوە ئەو کاتە حکوومەتی هەرێمی کوردستان هەڵدەستێت بە مافدارە بێت بە دەرهێنانی نەوت و بەرهەمهێنانی و فرۆشتنی لە پارەی نەوت و گازی هەرێمی کوردستان دەتوانێت یاخود قەرەبووی چی بکاتەوە، قەرەبووی زیان لێکەوتوانی جینۆسایدی هەڵەبجە بکاتەوە. و هەروەها لە مادەی 4 بڕگەی 4 هەمان یاسادا هاتووە کە حکوومەتی هەرێمی کوردستان لیژنەیەکی وەزاری پێکدەهێنێت بۆ خەملاندنی ئەو زیانانەی بەر هەرێمی کوردستان کەوتووە، و ئەگەر هاتوو حکوومەتی عێراقی قەرەبووەکەی نەدایەوە، ئەو کاتە حکوومەتی هەرێمی کوردستان لە پارەی نەوتی خاو کە نابێت لە 5 ساڵ زیاتر بێت بە شێوەی قیست قەرەبووی زیان لێکەوتوان دەکاتەوە. حکوومەتی هەرێمی کوردستان لە دوای دەرچوونی یاساکە کە لە یاساکەدا ڕێگەی داوا لە حکوومەتی هەرێمی کوردستان ئەکات کە نووسرا و ئاراستەی حکوومەتی ناوەندی کا بۆ قەرەبووکردنەوەی زیان لێکەوتوانی جینۆسایدی کورد، حکوومەتی هەرێمی کوردستانیش لە ڕێی لیژنەیەکی پسپۆڕەوە زیانەکانی خەملاندووە بە 384 ملیار و 698 ملیۆن و 302600 دۆلاری ئەمریکی. بەڵام تا ئێستا ئەم نووسراوە لە کەی دەرچووە و ئەم داواکاریە کەی کراوە؟ لە 6/8 ساڵی 2013 حکوومەتی هەرێمی کوردستان داوای ئەم بڕپارە بە شێوازی کاش یا بە شێوازی تر داوا لە حکوومەتی ناوەندی کاتەوە کە قەرەبووی خەڵکی کوردستان بکاتەوە، بەڵام تا ئێستا نەکراوەتەوە. بۆیە بە جۆری ئەو یاسای پەرلەمانی کوردستان کە لە پەرلەمانی کوردستان دەرچووە و لەلایەن سەرۆکایەتی هەرێمی کوردستانەوە لە هەمان ساڵدا پەسەند کراوە، لەم کاتەدا کە حکوومەتی عێراقی حکوومەتی ناوەندی قەرەبووی خەڵکی کوردستان و خەڵکی هەڵەبجە ناکاتەوە، و لەبەر ئەوەی ئەمە یاسایەکمان هەیە بۆ قەرەبووکردنەوەی زیان لێکەوتوانی جینۆسایدی کورد و لەناواندا جینۆسایدی هەڵەبجە، ئەوە لەم کاتەدا چی ئەکرێت؟ حکوومەتی هەرێمی کوردستان لەبەر ئەوەی بە شێوازی سەربەخۆ نەوتە فرۆشێت ئەرکدارە بێت بە قەرەبووکردنەوەی زیان لێکەوتوانی جینۆسایدی هەڵەبجە.